بەڵ بەڕێزان دیارەکە ئەمڕۆ یەکەم ڕۆژی پرسی بەڕێز هەمە ئاوات شێخ سدیق کە بەڕێزان ئەندامی جەڤاتی گشتی بزوتنەوەی گۆڕان بوون بەڕێوە چوو زانیاری زیاتر وەرەگرم لە هونەر جەمال پەیامنەریکێنن هونەرم کاتەوە باش پێم بڵێ مەراسیمی بابڵین پرسی بەڕێز هەمە ئاوات ئەمڕۆ چۆن بەڕێوە چوو پرسەکە ئەمڕۆ یەکەم ڕۆژی بوو ئایا تەنها یەک ڕۆژە و پرسێدا ئەنرێت یاخود ئەمڕۆ کۆتایی دێ ئەم کاتەیەوە بینەرانی کێنێنیش باش دیارە وەک دەبینین ئێستا کۆتایی بەراسیمی پرسەی حەماوات شێخستیک هار لە شاری سلێمانی هەم پرسەی پیاوە نوژنان هەردووچی لە مزگەوتی ئەحمەدی حاجی عەلی بوو ئەوەی بۆ مای سند ژمارەیەکی بەرچاو لە هاوڵاتیان و چین و توێژەکان و نوێنەری حیزب و هێزلیانە سیاسیەکان بەشدارێکی فراوانیان لە پرسی هەمە ئاوات کرد بەو پێی پیاوێکی شۆڕژێر و خەباجێر و پێشمەرگەی دێرین و کەمەندامی سنگەر بووە چەند جارێک لە مەرگ گەڕاوەتەوە و لە سەرەتای دروستبوونی بزوتنەوەی گۆڕانیشا خەباتی مەدەنی هەڵبژاردەوە و بێ کۆڵنەدان بەردەوام بۆ لە خەباتەکەی هەم لە ڕێی کار و پرۆژەکانی و هەم لە ڕێی گەڕان و هەوڵدان بۆ سەرخستنی بەرنامەکانی بزوتنەوەی گۆڕان و وە لە ڕێی قەڵەمەکەشیەوە بەردەوام لە خزمەت خەڵکی هەژار و لێقۆماوە و ستەندی دەبووە من بۆ زانیاری زیاتریش بە ڕێز کاک حەمە ڕزای کادر ئەندامی جەڤاتی گشتی وێچێک لە هاوڕێیانی کاک هەمە ئاوات لەگەڵدا قەرەباڵغی ئەمڕۆی پرسەکە ئاماژە بوو بۆ خەبات و تێکۆشان و ماندووبوونی دەیان ساڵی کاک هەمە ئاوات لاڵە زمان لە ئاستی کۆڵە قەڵەم لە ئاستی شێرە پیاوانی سەربازی ونی وەکو کاکە حەمە ئاوات زۆرن لە کوردستانە لەو هاوڕێیانەی کە دیارین وەکو سەربازی ون کاک حەمە ئاوات یەکێک بوو لەو هاوڕێتی کۆشەرانەی کە هەل لە ساڵەکانی 1960 و 1969 لە خوێنکارانەوە دەستی کردو بە خەباتکردن و خەباتی سیاسی پەرەپێداوە تا ئەو کاتەی لە ساڵی 1975ەوە پەیوەندی کردووە بە کۆمەڵی ڕەنجەرانی کوردستانەوە و لە ساڵی 1970ەوە بە فعلی بۆتە پێشمەرگە و لە کاری سیاسی و پێشمەرگایەتیە دەورێکی باڵای بووە بەڕاستی نەک کاکە حەمە ئاوات ئەو عائلەیە هەت کوردپەروەر بوون و براکانیشی بەشداری خەباتی سیاسی و عسکەریان کردووە و هەمیشە لە پێشەوە بوون کاکە حەمە ئاوات یەکێک بووە لەو کەسانەی کە کەم ئەندامی سنگەریشە و هەمیشە کۆری نەداوە و بەردەوام بووە تا ئەو کاتەی گەشتۆتە ئەوەی کە بزوتنەوەی گۆڕان دروست بوو بێ سێودوو خۆی لەناو بزوتنەوەی گۆڕانە دۆزیوەتەوە و یەکێک بووە لە دۆستە نزیکەکانی باوکی هەژاران و هەمیشە لێ بووە و چاوەڕێ فەرمان و کرداری ئەو بووە و کاکە حەمە ئاوات لە ساڵی 2014ەوە کە جڤاتی گشتی دروست بووە یەکێک بۆ لە ئەندامانی جڤاتی گشتی یەکێک بۆ لەو پیاوەتی کۆشەرانەی کە هەمیشە پێشنیاری باش و کاری باشی کردووە بۆ بزنەوەی گۆڕان و وە چ بر ڕێگایەک بە چ ڕێگایەک کە بزنەوەی گۆڕان گەشەی کرد بە یابەر و پێشکەوتن شو بێ هەمە ئاوات توانیوێتی هاوکاری بکات و وە بەردەوام بووە بەڵێ دەمێ ئاماشە بەوە بکەم ئەمڕۆ پرسەی بەڕێز کاک هەمە ئاوات لە شاری سلێمانی کۆتایی هات بەڵام پێدەچێت لە وڵاتی سویدیش پرسەی بۆ دامرێ بەو پێی بەشێکی زۆر لە خێزان و خانەوادە و کەسوکاری لە وڵاتی سوید نیشتەجێن و خۆشی ماوەیەکی زۆر لە وڵاتە ژیاوە هەرچەند ڕەگەزنامەی وڵاتی سوید هەبووە بەڵام ئەو ماوەیەک بە تەنیا گەڕاوەتەوە و لێرە لەگەڵ میلەتەکەی ژیاوە بەڵێ زۆر سوپاس هونەر جەمال پەیامنەریکێنن لە سلێمانیەوە لەگەڵمان بوویت